سڵاو لێبێ. سڵاو لە کورە تۆ. گیان تۆ ئەڵێیت ئەگەر خزمێکت سەردانت ناکات تۆ بچۆ سەردانی بکە باشە. باشە ئەگەر ئەو منی نەوێ بۆچی من بچم باشە ئەگەر لە ئەو کاتەیا بچم ئەو بە چاوی کەس سێری من ناکا سپاس. زۆر سوپاس کاک ڕێژوان وەڵا یەکەم هەندێک کەس وا ئەڵێ ڕاستە ئەوەڵێ منی ناوێ منی ژەوم ناوێ من بچم لەوانەیە ئەو بە تەنازولی دانێ بەڵام من لە بەشی یەکەمیشە ئیشارەتێکم پێیە ئێستا زیاتر ڕوونیەکەینەوە کاک ڕێزۆن گیان تۆ چی بۆ لای کێ خۆ تۆ ناچی بۆ لای دوژمنەکە و براتە ئامۆزاتە پورزاتە دراوسەیەکی نزیکتە دیواری بە دیوارەکەتەوە من ڕۆژە یەکتریە بینیم ئێ قوربان گیان من وتم گەورەی تۆیە ئەگەر بڕۆی لە دەرگای بیت و سڵاوێکی لێ بکەی واللهی لە بەرچاوی مناڵەکانی ئەو کەسە خێزانەکەی کەسانی تر تۆ تر گەورابی چە تۆ هیچ نەکردوە چوی چیەکەی خۆ داوای پارەی لێ ناکەی خۆ داوای خواردنی لێ ناکەی داوای جلوبەرگی لێ ناکەی ئەچی ئەڵێی جەژنە پیرۆز بێ ئەو ئینسانەش شتێکی لە دڵ گرتووە بەرامبەر تۆ بۆیە قسەو لەگەڵ ناکە بۆیە نایە بۆ لاو کەواتە ئەو سەردانە من دڵنیام زۆر جار ئێمە لەلایەنی دەرونیەوە هەمومانەزانین یعنی بینی ڕق و کینە کە نایە بۆ ماڵێ خۆشەویستی کە تۆ ئەچی بۆ لای یەک تاڵەمووە یەک تاڵەموو بەڕێزان یەک تاڵە مووە بەین ڕق و کینە یانی بزانە چەنگ باریکە بە ئاسانی ئەتوانی بچیتە ئەوبەر وەڵایی کامەی ڕقی لێتە سە ساڵە زەمت دەکا مشکیلە و بۆکە ڕێزی بگرە دوو قسەی خۆشی بۆ بکە سەردانێکی بکە داوایکی لێبوردنی بکە 180 دەرەجە نەبێت لە 150 دەرەجە ئەگۆڕێت نفس ئینسان وایە مرونەت نەرمایەتیمان هەیە لە دڵ و دەروونمانە بەڕێزان ئەی بۆ ژن و مێرد هەیە خۆش بە خۆشەویستی و بە هاوسەرگیریان کردووە دوای سی ساڵ لە پڕ لە خۆشەویستی بە ڕق و کینە و تەڵاق و کوشتن و بڕین ئەم ڕەفتارەیە لەبەرەوە یەکەم شت ئینسان تا من بام پرسم کرد تا لێبوردەبی ئەوەندە گەورەی بە قوربان ئەمە یەک دووەم ئەمە گەورەی لە تۆوەیە کاچی خۆ ئەگەر دەرکات و دەرگاشت لێ نەکاتەوە ئیتر گەورابی هیچ زەرەرێکت نەکردوە دوای ئەوە ئەگەر کابرایە عەقڵی ئاوا بێ من سەردانیەکەم جەژنە پیرۆزەی لێ ئەکەم بە بچوک سەیری من کا دیارە عەقڵێتی وایە هەر خۆی بچوکە لەبەرەوە نا من لەگەڵ ئەوەیانیم من دائیمەن ئەڵێم ئەڵێم هەنگاوێکی باش بچۆرە پێشەوە خەڵکیش لێ وێتە پێشەوە بەڵام ئەگەر تۆش وەکو ئەو کرد بە قوربان نەچووی هەمان ڕقت هەڵگرت و هەمان شتێک کرد ئێ خورە وەڵای ژیان خۆی ژیان تەمەنی ئینسان چەنگە بە قوربان ڕێزوان ژیان ئێمە چەند ساڵە ژین حەفتا ساڵیش بژین خۆی تر خۆی لە دوای شەستەوەی تر هەر ئەبێ بەڕێی دکتۆر و زەخت و شەکرە و نازان چیەوە بی شەستەکە بیستی ئەڕوا بەخەوەوە یەک لەسەر سێ ئەڕوا چلی ماوەتەوە پانزە شانزەی بە مناڵی وەرزەکای ڕەش و ئاگامان لەو دنیایە نەبووە ئینجا وەرە ئیشکردن و نازان چی چی لێ مێنێتەوانێ بەخوا سافی نازانم بڕوا ناکەم دە ساڵی لێ بمێنێتەوە لەبەرەوە ئینسان دائیمەن تۆ ئیشی خێرکە قسەی خێرکە دائیمەن خوای گەورەش یارمەتی دەیە خوای گەورە ئەڵێ هەنگاوێ لە من وەرە پێشەوە دە لێو یەمە پێشەوە خوای گەورە بەو گەورەی خۆیەوانەیە ئەڵێ یەک هەنگاو وەرە پێشەوە من دە لێم ئەی ئێمەی بەشەر بۆ نەتوانین لەگەڵ کەس و کار و نزیکی خۆمانە لەبەرەوە من وا وەکو جەنابێ تێی ناڕوانم باکسەوە تۆ ئەگەر ئێستا جەژن ئیشەڵا بڕۆ بۆ ماڵی برادەرێکە دڵی لەو عاجز بە بزانە چۆن ڕێزت دەگرێت و چۆن پەشیمانە بێتەوە چۆن خۆشەویستی و عیلاقەکە دروستە بێتەوە ژیان بە ڕقوکینە ناڕوا بەڕێوە ئیلا بێ بە خۆشەویستیەوە بێ بە سەردانی یەکتریەوە بێ کاکە ڕێژوان گیان.